ئەم لە شکرە کچە جوانە خۆمان بۆ کوێ جوان کردووە؟ دینە گیان پێشەوەی بین پیرۆزی بێ پیرۆ خەڕۆ بن بێکۆ حەیرانی بم هەستە چۆنم کچە جوانانە بە قوربان نقشە لە تۆش می دۆ گیان چاوەکەم چۆن جەماعەت ئەوە بۆ کوێ هاتوون ناوی چییە نەخشە لە یەک دوو سێ چوار ئەمیش پێنج هەر بێنجدانێ بەخێر بێن سەر چاو نەخشەتان لێ بێ یاخوا جا هەل هەلەیەکی میدیامانەوێ درەنگە هەر درەنگیێنەمان هەر درەنگ نابێت چۆنەبێ